دەمێکە وایە ئەمە؟ زۆر زۆر دەمێکە وایە، بۆرییەکە تەقیوە، هەموو ساڵێ ئاوای لێ، هەموو ساڵێ ئەم بەزمە دروستەکە. ئەمشەو هاتینە سەر دووسایدی کانی کوردە، ئەم ڕێگایە بەربەست کرابوو. دوای کارێکی 964 شارەوانی سلێمانی پەیوەندی کرد و گوتیان ئێمە چین خوێڕێژی ئەو شەقامە ئەکەین. ئەوەی ئەیبینن ئەمە ئۆتۆمبێلەیە کە لە ئێستادا خوێڕێژی شەقامەکە ئەکا، بۆی هیچ هاوڵاتی و هیچ شۆفێرێک تووشی ئاستەنگ یا چۆ نەبێ. ئەمە بە هاوکاری تیمی هاتوچۆش کە ڕێگاکەیان بەربەست کردووە لە ئێستادا تاوەکو تیمەکانی شارەوانی خوێڕێژی شەقامەکە ئەکەن. ئەمە ئێستا لە ئێستادا دووسایدی کانی کوردە خوێڕێژ ئەکرێ کە ئەم ئۆتۆمبیل نەیەتوانی بچێتە سەرەوە. هەر ئەم شەو چەند ڕووداوێک ڕووییا بوو کە کۆنترۆڵیان لەدەستدا بوو ئۆتۆمبیلەکان بەهۆی کە شەقامەکە بەستێتی. بۆیە ئێستا تیمەکانی شارەوانی لێرەن بە هاوکاری تیمی هاتوچۆ، بۆیە ئێستا ئەمان خوێڕێژی شەقامەکە ئەکەن تاوەکو ئەو بەستنەی کە هەیە لەم شەقامەدا بەهۆی ئەوەی کە تەڕ بوو ئەم سایدە و هەورازیشە ئۆتۆمبیل کۆنترۆڵی خۆی لەدەست ئەیا لێرە، بۆیە هەتاوەکو ئیشەکانی بۆ بکرێ. من قسەم لەگەڵ لێپرسراوی بەشی خزمەتگوزاری کرد، باسیان لەوە کە تیمەکانیان هەر شوێنێک بەستن هەبێت ئەچن و خوێڕێژی ئەکەن تاوەکو ئاستەنگ دروست نەبێ بۆ شۆفێران و بۆ هاوڵاتیان، بۆی ژیانی هاوڵاتیان و شۆفێران پارێزراو بێت، تووشی زەرەر و زیان نەبن. ئەوەی کە هەیە ئەمە تیمەکانی شارەوانیە لە کاژمێر 11 شەو لای یاوە، بەڵام ئەوان سەرقاڵی کاری خۆیانن تاوەکو ڕێگە لە هاوڵاتیان نەگیرێت، بۆیە ئەوان کاری خۆیانەکەن لێرە خوێڕێژی شەقامەکە ئەکەن. خواقوەتان بە چۆنن؟ تاکەی لە دەوامە بنیەوە؟ تا دوانزە لێ داومە تاکی تا دوانزەی شەو. بەڵێ بەڵێ. یەخوا لە شتان ساغ بێ. سارد نییە؟ ڕازە سارد بەرە وڵا ڕەقە بینە سارد بەخوا. یەخوا لە شتان ساغ بێ. ئەو خوێ واکە کە ئەو بەستنە نەمێنێ؟ ئەو بەستنە نامێنێ ئینشەڵڵا ئەیکاتەوە. ئەیکاتەوە. بەڵێ وەڵا هەبێ باوە ئەیکات ئینشەڵڵا. یەخوا لە شتان ساغ بێ دەستان خۆش بێت. هەر بمێنن. ئەوەی کە هەیە تیمی شارەوانی هاتووەتە ئێرە کە خوێڕێژ شەقامەکەکەن، تیمی هاتوچۆش لێرەیە شەقامەکەیان بەربەست کردووە. ئێرە ژێر من ئەگەر هاوکار بێنەکان پیشان بە وا بەستویەتی بە زەحمە دەتوانی بەسەریا تێپەڕی. من قسە لەگەڵ چەند کەسێکی شاکە کە لێرێ لەم ناوەیە باس دەواکەن ئەم بۆریە کە بۆریەکی سەرەکی ئاوە کە ئاو ئەگوێزێتەوە تەمەنی زۆرە شکاوە، بۆیە بەردەوام ئەم شوێنە ئەلەم ئاستەیە ئاوی لێ ئەڕوات. بۆیە ئەمە بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی ئیشی ئەوانەکە بۆ چاکردن و تعاملکردن بەم بابەتەوە، بەڵام تا ئێستا چاک نەکراوە. ئەمە دەمێکیشە وەکو خەڵکی ناوچەکە باسیەکەن کە بەو شێوازەیە دەمێکە وایە ئەمە. زۆر زۆر دەمێکە وایە، بۆرییەکە تەقیوە، هەموو ساڵێ ئاوای لێ، هەموو ساڵێ ئەم بەزمە دروستەکە. ساڵانی کە بەفرەکە ئەبارێ ئەلێرەیا سەیارە هەمووی ئەخلیسکێ دەعمە بێ لێرەیا مناڵ عەزێتێ بێ خەڵک عەزێتێ بێ ئەم بۆریە تەقیوە زۆر زۆر دەمێکە وایە تەقریبەن 5 ساڵە ئەم ئاوە چۆتە سەرەوە یا لەسەر ئاوە چۆتە خوارەوە؟ سەیارە کە هەیە لێرە قووە بێتەوە لێیا زرمەی هەڵەسێنێ لەگە خوای بە ئاوەکە ئاوایە تا سەرەوە ئەچێ. بەڵێ بەڵێ تا سەرەوە ئەچێ. بۆریش لەسەرەوە تەقیوە. لەسەریشەوە بۆریش لەسەرەوە تەقیوە. بەڵێ بۆریش لەسەرەوە تەقیوە ئاوەکەیتە خوارەوانێ. هەر وەڵام کێشەیە هەر وایە حەل نابێ قەت حەل نابێ. ڕووداوی هاتوچۆ زۆر ڕووی یا بە بۆنیان بەستنەوە؟ بەڵێ بەڵێ ساڵانی کە بەفرەکە بارێ لێرە ئەو ئاوەش کۆ بێتەوە لێرە کەڵەکە بێت و ڕێک ئەیکا بە سارە خۆیا بێگە. هەمووی بەستێ. هەمووی بەستێ. بەرزیشە بێتەوە و دەعمیشی تیا بێرە.